ئێمە وەکو ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان بە یاوەری کاندیدی ژمارە 2 مامۆستا مەروان گەڵاڵی ئەو ڕۆژ بەردەوامین لە هەڵمەتی دوکان بە دوکان بە دوکان کە بۆ ڕۆژی سێیەمە بەردەوامین لە شاری سۆران کە بەهۆی فراوانی شاری سۆران ئەوڕۆ بە پشتیوانی خوای پەروگار کۆتایی بە هەڵمەتی دوکان بە دوکان دێ و وەکو ئەنجومەنی سۆرانیش بەردەوامین لە ڕێی تیمەکانمان، تیمی ماڵ بە ماڵ و تیمی گەڕۆک و زیاتر سەردانەکانمان سەردانی مەیدانین و بەردەوامین لە گەڕەکەکان و لە ناحیە و لە گوندەکانیش لە بانگەشەکردن بۆ لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی کوردستان. بەڵام من یەک شت دەڵێم، شەوێ دیکە لە خزمەت مامۆستایەکی ئایینی دابووین، قسەیەکی زۆر جوانی کرد، ئەو قسەیە دووبارە دەکەمەوە، گوتی ئەو کەسەی کە دەنگ نادا یانی وجودی نییە، یانی وجودی نییە، خوازیارم ئەو کەسەی کە هەست بە وجودی خۆی دەکا، هەست بەوە دەکا کە ژیانی لەبەردایە، ئیسپاتی وجودی خۆی بکاتن، ئەمر بە چاکە و نەهی لە خەرابە بکاتن و ئەو بێزارییە و ئەو ناڕەزاییەی کە لە دەسەڵات هەیە کە 27 ساڵە دەسەڵاتیان بەدەستە کە خزمەتێکی ئەوتۆی هاوڵاتیانیان نەکردووە، بێنە سەر سندوقەکانی دەنگدان و بە دەنگی خۆیان کە هیچی تێناچێتن گۆڕانکاری دروست کەن لە هەرێمی کوردستان. و کۆمەڵی ئیسلامی چۆن لە هەڵوێستەکانی بەردەوام بووە و بەردەوامیش دەبێت لە داهاتوو، چۆن لە ناو جەماوەر بووە بەردەوام لە ناو جەماوەر دەبێتن و خوازیاریشم کە زۆرترین متمانە لستی کۆمەڵی ئیسلامی 194 بەدەستی بێنێتن.